ئەمڕۆ باسی دوو کێشەی چیەکەم دوو کێشەی لادانەکەم یا لاری ڕاستەهێڵ ئەکەم. یەکیان ئەوەیە کە ئایا دەیتاکەت یعنی هەڵەکانی لاری ڕاستەهێڵ ئایا دابەشبوونی سروشتی هەیە یان نا؟ دانەیەکی تریان ئایا پەیوەندی هەیە لە نێوان هەڵەکانی لاری ڕاستەهێڵ یان نا؟ لێرە کە هەفتەی پێشوو باسی چیمان کردووە؟ باسی لاری ڕاستەهێڵمان کرد لەگەڵ پەیوەندیە. ئێستا هەنگاوەکان دووبارە کردنەوە، بەڵام ئەم کەرتەیان چیەکەین؟ ئەم کەرتەیان یەکەمیان چۆن بزانم ئایا هەڵەکان پەیوەندیان پێکەوە هەیە بە پێی کات یان نا؟ ئەوە یەکێکە لە مشکلەکان کە لە چیای خوێنی لە ناو مادەیەک هەیە کە ئێوە لە قۆناغی چوارە خوێنن کە پێوتەیە قیاسی، قیاس الاقتصادی. کاواتە لەوە چێ سەنەتان خوێنوی، بەڵام منەوە ئێستا پێتان ئەڵێم هەنگاوەکانی بەم شێوەیە: ئەنەلایز، رگرێشن، لینیەر رگرێشن. لە کار لینیەر رگرێشنی کرد بۆکسەکە بۆ کردەوە. لە بۆکسەکەیە ئەبێ گۆڕاوەکان دارن، دانێکی ادخارە، دانێکیان دەخلە. دەخل ئیندیپێندێنتە، وەکو خۆتان دەزانن، یعنی سەربەخۆیە، گۆڕاوێکی سەربەخۆیە. ادخار طبعاً تۆ دەخلەکەت نەزانی پاشەکەوتیشی ناکەی، تا دەخلەکەت زۆر بێ پاشەکەوتت زیاترە. ئەمە بەپێی چی؟ بەپێی نەزەری ئابووری، بەپێی نەزەری ئابوورەکان کە ئێوە خوێندوتانە. لێرە کەواتە ئیدخار، کەواتە پاشەکەوتکردنی پارە، پشت ئەبەستێ بە چی؟ بە ئەو داهاتەی یا ئەو پارەی کە دەست دەکەوێت. جا ئایا مەعاشە؟ ئایا کاسبیەکەی؟ ئایا هەشتێ بێ؟ کەواتە لێرە ئیدخار کەواتە گۆڕاوێک چییە؟ گۆڕاوی بەسراوە بە کوردی با عەرەبەکەی متغیر تابع بە ئینگلیزەکەی دیپێند ڤاریبڵە. دەخل سەربەخۆیە، پێوێتە گۆڕاوی سەربەخۆ، و بە عەرەبەکەی پێوێتە متغیر مستەقل، و بە ئینگلیزەکە پێوێتە ئیندیپێندێنت ڤاریبڵ. ئەمە بەنسبەت چیەوە؟ بەنسبەت گۆڕاوەکانەوە. گۆڕاوەکان قسە جگای خۆی. ئێستا بۆ ئەوەی کە بزانم ئایا هەڵەکان کەی دۆزمەوە پەیوەندیان پێکەوە هەیە یان نا، بە عەرەبەکەی پێوێتە ئارتیباط ذات الاخطاء. کەواتە ئایا پەیوەندی پێکەوە هەیە یان نا؟ یەی چیەکەی؟ یەی لە ستاتستیکەوە کلیکێکی لەسەرەکەی، کە کلیکی ستاتستیکەکە کلیکی لەسەر کرد، ڕێک ئەم بۆکسە بۆ کرێتەوە، خۆی ئۆتۆماتیکیان مۆدل فت لەگەڵ ئیستیمەیت دەستنیشان کراوە. ئەوەی کە تێستی هەڵەکانی بۆکە لێرە کە نووساوە چی؟ نووساوە ڕسیجوەڵ. ڕسیجوەڵ کەواتە ئیرەرەکە، کەواتە هەڵەکان. یەکێ لەو تێستانەی کە بەکارێت پێوترێت دەربن واتسن. پێوترێت دەربن واتسن، کەواتە ئەوەی کە من پێویستم پێێتی دەربن واتسنە. بۆچی؟ بۆ ئیرەرەکان، بۆی ئیرەرەکانی پێ بدۆزمەوە. کەوت کۆتایی پێنا، کەواتە پەیوەندی نێوان هەڵەکان چیە؟ دەربن واتسن بەکارهێنی بۆچی؟ بۆ تاقیکردنەوە، یان بۆ تێستکردن، یا بۆ ئیختیبارکردن. کەواتە کۆنتینیو. دوای ئەوە ئۆکێ، نەتیجەکەت ئایاتێ. خشتەی یەکەم وەکو کەرتەکانی پێشوو پێم وتی خشتەی یەکەم بریتیە لە چی؟ بریتیە لە متەغیر داخل، متەغیر معتەمەد و متەغیر مستەقل. ئی دوو هەمیان پێم وتی ئەوەی کە گرنگ بێ بریتیە لە چی؟ بریتیە لە ارتباط، کەواتە ئار و ئار سکوێر معامل تەحدید. ئەگە سەیری بکەی لەوەکانی پێشوو کە دیقەت بێی لەگەڵ وەکەی پێشوو، چی فەرقە؟ سەیرەکەی لە ئاخر دانە چی بۆ نووسیوی؟ دەربن واتسن. دەربن واتسن تێستەکەیە. قیمەتی دەربن واتسن لە بینی سفر بۆ چوارە، سفر بۆ چوارە ئاگادار بە نرخی دەربن واتسن، نرخەکەی لە بینی سفر بۆ چوارە. دوو ناوەڕاستیەتی نرخی
كدو درشت يعني زيك دوبه كواتا چيا كواتا مشاكلي چيدنيا مشاكلي بيوندي نيوان إيراركان تان نيا حالاكان نيا اما نزيك دوا لفرسياريا بوشو درشت كان زيك دوبو كواتا بيوندي لنيوان إيراركان تان نيا كواتا كيشي بيوندي نيا لنيوان إيراركانا انا باش وكو حفتي بيشو باسم كرت بيوندي بچي ويا بيوندي با نموذج كتوا هيا كداد نوا اي كوفشن تكان بيوندي با بارامتر كانوا هيا كواتا بي صفر و بي 1 بي متو لا حفتي بيشو كونستانت بريتيلا بي صفر وداخل كان اكس نسابه بريتيلا تي بريتيلا بي 1 اوك ضرور بي كواتا نرخي بي لاغال تي تيست كا تي تيستي بارامتر كان كي بي صفر وبي اكا كي و اس اي جي كا اما بالنسبة شو بالنسبة الى ركا و بالنسبة الى ركا كا دازيشان مان اسا دازا كين بهانغاوا كاني دا بجبوني سروشتي بو هوا كاني لاري راسهيل شون هانغاو بنين كابيس توني كمان هبه بيوندي باتشيو بيوندي بهالاو بي كاتا اوستونه چون درست کم تاکو تستی دا بجبونی سروشتی باب کم کاتا بمشوی کن هنگاوکانی بمشوی Analyze Regression Linear گراوکان اخیط شونی خوی اوی که پیویستت پیتی که چیکی که توا با درست کردنی حلکان چیا کلیکی سیوکی كليكي سيفت كرت بيموتو هر نوسينيك سي نقطة إلى تنشتهو كاتا بوكسك بوكرتهو كاتا كليكي سيفكا دوشت هي لرابة دزنشانيكي دوشت يكاميان predict value يعني بيشبيني كراو خلمن راو كبوب دوزنو اوشيكي standardize ور agreed standardize ور agreed يكيكي كا بيموتو residual هي residual يعني error چی ور اگری دویا کاتا unstandardized ور اگری بورسی جولا کانت کاتا اوی که گرینگ بیلی ریا ریسی جولا که که unstandardized کردو کاتا او اساسکتا که تو ایشی لسر اکید دوی او که دوی که دزنشان کرد دوی او اوکی اکین یعنی continue اکین continue اکم که continue کرد کاتا همه خطوکانی پیشوا دعوة شكا اوكي كا اوكي امكر نتيجة كي انجام كي لخوارا ويا كاتا تي تي استكد اينك اعرقت بودا زيتوا ار سكوير درب نواصن بهمان خطوة شكا درب نواصن كلا خطوة بيشوا كردو ما دعوة اما انو فاكيتي اما شان بيكانا كا تيست بوكا بيكبا تي تي سكريا دوای او اما اسات چیت کرد اسه همان خطوی با کردی بلام که سری دیتا ویو اکی ل دیتا ویو چی بو زیاد کردی نسیتی ار ای اس کاتر رسیجوال اگه در با ار ای اس یعنی رسیجوال اما شان زد پریدکت یعنی خملن دراو کاتا ام دوانا پیویست پیتی تو ایرر چون دوسته و نالی وای آین ایرر اکاتا وای آی نقصان وای هد ای بای ایرر دوسته و اوایا ساکتی کاتا اما ام زد پریدکتر بریتیل لچی بریتیل لا خلمند را وای هادکه اما شان ایره رکتا ای سا هنگاوی کاتا ایره رکم ستونه کم دروس کر بناوی رسیجوال کار ایره رکم کاتا پیویسا که تیستی نورمالتی که بوب کم بم شوی اکری انالایز دسکریپتیو انالایز descriptive statistic explorer كا كليكي لسركم بوكسكم بوكرتوا كاميان بكاريني من بيامو تو لرسجولكا لكاتيكا رجريشنكم بكارينا يعني لاري رسيلكا بيامو تو unstandardized residual كاتا چيما اما unstandardized residualكا اي كاما شويو اي كاما depend list كواتا unstandardized residual رگ راسا خور روانی دیپندستی کم
بچی ازانی اوک چون که تو راست و خوب اها تسی که چی نوسا standardized predicting من باسی predict نم باسی خلمن راو نکم باسی چی کم اچی بو نسوی unstandardized residual که اتا من آن پیویستا با چی من امه دا بجبونی سروشتی با حلکانی لاری راست هلو دازمو که اتا اوان بردوتا نو depend list دویا کلیکی پلوتا کم لکلیکی پلوتا اما لابم هیستوگرام حالا بجرم اما انا کم بنن که بوکس پلوتا بحر نبینم نامه ببینم لگال نورمالتی پلوت with test یعنی تیستا کشم بوبکا و رسمه کشم بوبکا هر دو کیپی اکوا کواتا چکم کنتینیو دوی اویش اوکی سری نتیجه که اکیم با نورمالتی یعنی خواره و یک سر راسا خو پیموتوی دوش چه دوی زانت هي كهر دوكان كومن فروم سيميلوف لاغال شابيرو ويلك هر دوكان بيموتوي لا محاصره كي كلا بردستا كامتي بيموتوي اتش نوت دابجوني سروشتي هي اتش 1 دابجوني سروشتي نيه كسيري اس اي جي كي اكي اي هر دوكان سيري كي لا سا 5 زياترا كواتا اتش نوت هلب جيري اس نوت کارت اس نوت چی پیموتوی دا بجبونی سروشتی ه کارت دیتا کاش در روی دا بجبونی سروشتی حالا کانوا کارت هیچ کشکی